سلاوتان لبی هاوریان کاتتان باش رزو خوشویستیم بورچی کرد لکردستان یعنی دروی کردستان من وکوستا شاخوانه میشه زنیاری بلاو دکم و بوی تواوی شفران لی سودمن بن بو امزاره باسی کاسکت دکم که زور زرهی شفران او چشایم با دروز دبه بوی که یعن دلی سیارکم هاوی کم دکم یعن اوتا دلی هماوی برزو نزم دکاتن است اما چون بزانی او سیاره یعن او شفره برازه چون بزانی لمالکه خوی دا پیش روی بیتن نوسه پیش سازه کن فاسی سیارکی بکه بوی بزانی کاسکت دکی ستاوی یعن نه بگو من زور بی سیارکان سری رادتر یعن هیا شوفێری بەڕێز دەتوانێت هەر خۆی لە ماڵەوە دەتوانی فاسی کا سەیر ڕاتەرەکەی لا دەدەی تەبعەن دەبێ پڕ ئاو بێ هەر کاتێک کە سلفت لێدا زەختی ئاوەکەی فڕێدا دەرەوە ئاوەکە فڕێدا دەرەوە ئەو کاتە بزانە پرێشەری پستۆنەکان پرێشەری نێوان سلندرەکە فڕێ دەداتەوە ناو ئاوێ واتە هەوایەکی زەختی هەوایەکەی فڕێ دەداتەوە ناو ئاوێ تێکەڵ دەبێ بە ڕادەتەر لە کاتی سلف لێدانە بێگومان کە پستن دێتە سەرەوە هەوایەکی زۆر فڕێ داتە ناو ئاوەکەوە لێرە لە سەیر ڕاتەرەکەی فڕێدات دەرێ یعنی شوفێری بەڕستۆ دەتوانی لە ماڵەکەی خۆتدا پێش ئەوەی بێتی ناوسە پیشەسازەکان بزانی سارەکەت کاسکێتی سوتاوە یان نا یان جاری وا هەیە دەڵێ فاسم کردووە لە هیچ شوێنێک ئاو ناداتن لە هیچ شوێنێک ئاو نادا بەڵام ئاوی کەم دەکاتن بەو شێوازە سەیر ڕاتەرەکەی لادەبی سلفی لێدێ ئەگەر ئاو فڕێدات دەرەوە ئەوە بزانە کاسکێتەکە سوتاوە لە بەرەوەی نەفەس دەدزی هەوای سەر پستنەکان فڕێداتەوە ناو ئاوێ کە ئەوە وە بزانم وازای بوو شێوازێکی دیکە چۆن بزانین کاسکێت سوتاوە ئاو کەم دەکاتن و بەڵام لە هیچ شوێنێک ئاو نادزی لە واتەرپەم یان لە جاینەکانی ئاو نادزی دەتوانی بە هەمان شێوە سەری ڕاتەرەکەی لادەی کە سەری ڕاتەرەکەت لادا لێر کوانە پڕ ئاو بێ لە کاتی ئیشکردنە بڵقە بڵق دێتە دەرەوە باشە یان کەفەکی زۆر دێتە دەرەوە بەو شێوازە دەتوانی بزانی کاسکێتەکەی سوتاوە یان نا شتێکی دیکە هەیە پێتان بڵێم شوفێران زۆر کەمتەرخەمن بەڕاستی هەمووی ناڵێم بەداخەوە هەندێکیان کەمتەرخەمن لە ڕاست ئەوەی کە ئاوی ماڵان بەکاردەین ئاوی ماڵان زەرەری زۆر هەیە ئێستا نیشانتان دەم ئەو بزنێنەرە کە لێر کوانە دامان ناوە دەستی لەسەر دەخوێنین ئەو هەموووە گەنجە سپۆرتە کە هاتوون لە بڕی ئەوەی وەستا شاخەوانێک هەبێ زانیاری بڵاوکاتەوە لە مەودوە 30 دانە تا 60 دانە وەستا شاخەوان دروست دەبێ و زانیاری بڵاو دەکاتەوە هەمومان لێی سوودمەن دەبین شتێکی دیکەش هەیە کە دەمەوێت باسی کەم ئەو گەنجانەی کە لێکوانە دانیشتن بڕیارمانداوە 60 گەنج فێری کاری میکانیک بکەین بێگومان ئەمەش سوودێکی هەیە هەم بۆ دەوڵەتیش سوودی هەیە لەبەرەوەی لە کۆر مەعاش و لە کۆر ئەولا ئەولا دەبێتەوە دەتوانی کارش بکات ئێرکوانە کە دانیشتون ئەو گەنجە بەرەزانە لێکوان دانیشتنە جێگای شانازیە فێری علم دەبن فێری زانست دەبن فێری چاکردنەوەی سیارە دەبن کە ئەمە جێگای شانازیە ئێرکوانە ئەو گەنجانەی کە لێر دانیشتونە هەر هەموان بۆ دانیشتن بەڵێنمانداوە لە پاشی ڕەمەزان هەر هەمویان دوکانی خواندانە سوپاس بۆ خوا هەمویان زیرەکن جارێ ئەوە نییەوە ئەو سمێڕەشە هەر بلیمەتە لە ئێستاوە ئەو برابر ڕێزە کە زۆر زۆر زیرە هەمویان زیرەکن بەڵام ئەوانە زیرەکیان زیاترە دڵنیان دەکەمەوە پاشی ڕەمەزان دەتوانن ئەوانە دوکانی خواندان ئێستا دێنەوە سەر بابەتەکە ئەو کەوەرە لادەدەین باشە کەوەرەکەمان کردەوە کە دڵنیاین فاسمان کردیە دڵنیاین ئەو کەوەرە لاماندا کاسکێتەکە دەکەوێتە نێوان سلندر و کەوەر تەمەشاکەن چۆن ئێمە زانیمان کە ئەو شوفێرە بەڕێزا کەمتەرخەم بووە بەوەی ڕازانیمان هەر ئاوی ماڵانی تێکردیە تەمەشاکەن ئەو هەموووە کلسوپیسەی دروست کردیە تەنانەت ڕێڕەوی ئاوەکانی داخستووە تەمەشاکەن ڕێڕەوی ئاوەکانی داخستووە تکام وایە هەموو شوفێرێکی بەڕێز لە بۆ 30000 40000 ئاوی ماڵان بەکارمێنێ ها وەرن تەمەشاکەن بە چاوی خۆتان ببینن تەمەشا چی لێ کردیە یعنی ئەمە زوڵمە بۆ لەبەرەوەی لە کوردستان وایە هەر کاتێک کە بزوێنەرەکەت کردەوە زەرەرێکی زۆرت پێنیشاندەنە برابر ڕێزانە دەڵێنەوە سارەکەی کراوەتەوە جگە لەوەش ئەگەر شوان ئەوەم لە بۆ وەرگری تەمەشاکەن لەبەرەوەی ئاوی ماڵان زۆرێک خەی تێدایە نازانم چی تێدایە تەمەشاکەن چۆن ئەو فافۆنەی خواردیە ئەها سلندرەکانی چ لێکردیە ئەگەر بێت و ئەوە ئاوی ئەنتفرێسی تێبکەی مادەیەکی چەورە سەرەر بە سلندرەکەی ناگەێنی ڕێز و خۆشەویستیم بۆتان هەیە حەزم کرد زانیاریەک لەگەڵ ئەو هەموو برابر ڕێزە بڵاوکەینەوە دڵنیابن لە دوای ڕەمەزاندا ئەوانە هەموان دەکەونە سەرکاری خۆیان هەم بۆ خەڵک ئیسفادان هەیە بۆ خۆیان ئیسفادان هەیە و بۆ دەوڵەتیش ئیسفادەی هەیە کاکە ئەو هەموو گەنجەم لە کۆرکردنەوە داوای مەعاشت لێ ناکەن نایەنە زادی بڵێ کاکە بێ ئیشم و بێکارم پشتگیری ئەو کەسانە بکەن کە لە کوردستان بۆ خۆم هیچم ناوێ پشتگیری ئەو کەسانە بکەن کە لە کوردستان شتیان پێیە بۆ ئەوەی کۆمەڵی گەنج بخەنە سەر ئیش و کاری خۆیان بۆ ئەوی کە فێری عیلم و زانستێک بن لە داهاتوودا هەر هەموومان سوودمەند دەبین ڕێز و خۆشەویستیمتانێ من وەکو وەستا شاخوان هەمیشە لە خزمەتاندام زەرەر و زیانی ئاوی ماڵان بەو زۆرە بوو کاسکێتەکە گوتمان کە سوتایە بەو زۆرە فەعز دەکەین بەو شێوازە بوو ڕێز و خۆشەویستیمتانێ و کاتێکی خۆش